کرکوک زیاتر لە 2500 مامەڵەی گۆڕینی تابلۆی لە کاتیەوە بۆ هەمیشەی ڕای کردووە و 5000 مامەڵەی دیکە لە تاوبوندایە. بەمەش بەڕێوەبەرایەتی هاتوچۆی کرکوک لە ئاست پارێزگاکانی دیکەی عێراق جگە لە بەغداد پلەی یەکەمی بەدەستهێناوە. بەڕێوەبەرایەتی هاتوچۆی کرکوک لە سەرەتای ساڵی 2013 دەستی بە گۆڕینی ژمارەی ئۆتۆمبیل لە کاتیەوە بۆ هەمیشەی کردووە و بەڕێوەبەری هاتوچۆی کرکوک ڕایگەیاند. لماوی نومانگی رابرو دا 2580 مامەڵەی گۆڕینی تابلۆی ئۆتۆمبیلیان جێبەجێ کردووە. جگە لە 571 مامەڵەی دیکە کە بەم نزیکانە تەواو دەبن. لە سەری ساڵەوە تا ئێستا ئێمە توانیمانە 2580 یعنی لەوحە بڵێن ژمارە تەسبیت بکەین بتوانین بیاندێنێ بە ژمارەی کەرکووک لە فەحسەوە بۆ کەرکووک کە ژمارەیەکی دائیمیە و تا ئێستا 571 ژمارە ئێمە معاملەمان ناردووە بۆ گومرک بەڵام هێشتا نەگەڕاوەتەوە. ئەوەی کە گەڕاوەتەوە 2580 بووە، ئێمە تەواومان کردووە ئەو 2580ە بەردەوامشین. ئەوەندەی کە مراجع هاوڵاتی کە دێن بۆلامان مراجعاکەن ئێمە بەردەوامین لە جێبەجێکردنی، بەڵام یەکێک لە هۆکارەکانی دواکەوتنی یعنی تاخیر بوون، هەرچەندە ئێمە لەسەر ئاستی عێراق هەموو شارەکانی عێراق بە بەغداشەوە ئێمە یەکەممان هێناوە، لەو ڕۆوە زۆرترین ژمارەمان توانیمانە تەزیلی بکەین. بەشێک لەو شۆفێرانەی بە مەبەستی گۆڕینی تابلۆی ئۆتۆمبیلەکانیان سەردانی بەرەوبەرایەتی هاتوچۆ دەکەن ئاماژە بۆ دەکەن کە مامەڵەکانیان بەبێ کێشە ڕایی دەکرێن بەشێکی دیکەشیان گلەیی لە دواکەوتنی دەکەن و بەوتەی خۆیان چەند مانگێکی پێدەچێت. بۆیە داواکار بوون حکومەت ئاسانکارییان بۆ بکات. ڕەخەم منەفێسە ئەکەین بە ڕەخەم کەرکووک بۆ ڕەخەم سێمانەوە خەریکم تا ئێستا تەواو نەبوومە داواکاریشمانە ئەوەیەکەوە ئەو کتاباکرێ بۆ موسڵ ئەمی ١١٥٠٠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 ٠
جديد يكبينيت خاصه كاريبو هاولاتي بو رقمي منافسي بو دائمي براسي زور جرام بو زور ناخوشه بالنسبه دي شيخو مو بس نوانين منافس نقلم كروله تكريتو بو كركو پیانزگی پیانز ماگی بس نقل منافیس کم نقل کرده پیانز ماگی پیشوا. باوتی برابری هاتشوی کرکوک برابریت یکان لاس پایزگا کنی دیکه عراق جگل بغداد پلی کمی بدست نوا. لرای کردنی معمولی گورنی جمعی اتومبیل لکاتی و بو همیشهی. اما جیب اوش کرد 48,000 اتومبیلی هلگری تابلو کاتی لپارزگای کرکوک دا بونیان هیا. شاخوان ابراهیم کانالی آسمانی کرکوک. اندازیار عبدالکریم حسن سروکی شارواني کرکوک باز لادل